ژن بیری زۆر گەورەیە خۆی کە مێشکی ژن مێشکێکی فراوانە بەدامە بیری ئەوکەیتەوە کە تۆش لە جەبهەت هەیە شەڕت هەیە بیری لەوە بکەیتەوە کە بی بە پێشمەرگە چەک هەڵگریت چەکەنەوەک بە چەک دیفاع بکە بە قەڵەم دیفاع بکە بە یعنی هاوکاری پێشمەرگە بە هەموو نوعی هاوکاری پێشمەرگە بکەیت دیارە پێشمەرگەی زۆر پیرۆز و بەڕێزە. کە هاتوون بۆ یارمەتیدانی برا پێشمەرگەکانمان ئێمەش بە هەمان بینی ئەوان و بە هەمان هیممەت و بە هەمان قووەتی ئەوان هاتوون یارمەتیان بین. ئێستا لەم کاتەیە گوڵی سروشتی زیاتر دەفرۆشێ لە جاران کە دەچوی بۆ لای نەخۆشییان شتێ گوڵێکی سناعیان نەقڵ و چکلێت و شت دەبێت بەڵام ئێستا زیاتر خۆدراوەتە گوڵی سروشتی چونکە جوانترە و ڕێکەپێکرا بۆ خۆشەویستی شت زیاتر گوڵی سوورە برێت بۆ ڕۆژی لەدایکبوون و شتان گوڵێکی جوان و ڕێکەپێک موشەکە لە برێت بۆ تازەشتی زیاتر گوڵی سپێ برێت جاران خەڵک باوەڕی بۆ نەبوو کە گوڵ جوان بێت بۆ شت نقڵ و چکلێت و شتێ بێت بەڵام ئێستا جوانترە گوڵەکە. گۆل زۆرتر بۆ خۆشەویست بەکارەبێت زۆرتر بۆ ناخۆش بەکارەبێت بۆ ڕووزە لەدایکبوون بەکارەبێت بۆ مەسەلەن بۆ مەتار بەکارەبێت ئەبن بۆ مەتار بۆ پیشوازی خەڵک. همو جمعه بنگلادیشی همو نفر ارائه استراحت و جمعه ناو پتاتا تکاو ناو سینگرا تاکوی همو جمعه باش زور باش. خواردن بنگلادشی زور خوشه اگر خواردن آرایه را تماشا کن زور جوانه و زور خوشم ده.